هذا اليوم والقطاعات الملحقة بها بتنفيذ واجب مشترك مع قيادة المحور الأول والثاني بيشمرقة. ئۆپراسیۆنەکانی دیالا بە هاوبەشی لەگەڵ هێزەکانی میحوەری یەک و دووی پێشمەرگە ئۆپراسیۆنێکی هاوبەشمان دەست پێکردووە. ئێستا ئێمە لە میحوەری یەکی پێشمەرگەین. ئەم ئۆپراسیۆنە پشتیوان بەخودا بەردەوام دەبێت بۆ ئەوەی بە تەواوەتی پاشماوەکانی تیرۆرستانی داعش دەستگیر بکەین لەم ناوچانەدا تاکو بتوانین ئاسایش و ئەمنیەت بۆ میحوەرەکانی پێشمەرگە و ناوچەکانی تر دابین بکەین. ئەمڕۆ ئەو ئۆپراسیۆنەمان بۆ ئەوە کردووە ئەو بۆشایە ئەمنی کە هەیە نەمێنێت و پڕ بکرێتەوە. نعمل جادين على سد الفراغات الموجوده بين البشمركه وقطعات الاتحاديه. اما امر او مداهمه مع التنسيق لقل بهمانجي لقل جيش العراقيه واويك شاني امو لوايه شي فرقيه كا ومنظور سباسي جنابي لواء الركن رعدكين براسي امل تشارشوي او كوبنواني كلا محور ولا جمني بالاي وزاره بيشمركه ام اوبراسيونكين وتاسا استي اوبراسيونك زور زور باشا